دەوای دەردم بەنازە، جوانە دوو چاوی بازە، هەزار ماشەڵا جوانە، بە بەژن و باڵە شازە، خۆش بە ئایەڵی ئەو کەسەی ئەو جوانەی لە مرازە، لەبەر سەر کوڵمەی دەورم دەڵێی گوڵە ناز نازە، لەبەر سەر سینگی دەورم سپیان دەڵێی پیوازە، قاقا و پێکەنینەکەی دەڵێی سەمتوور و سازە، مەعچی پیاو نەشە دەکا وەگارە تووشی بازە، لەو خوایەم تەمەننایە بۆ من بیە و چاو بازە، دەست هەڵناگرم لە باڵای بابم کەنە جەنازە، بۆ ڕەشۆی مام ڕەحمانی لانادەم لەو ڕێبازە، بۆ خۆی و کافتریاکەی لەو ئیسکانەیدا شازە، سوزەیت کوڕی تۆیە ئیشاڵڵە سەرفرازە، بە شادی شێخ زانایە کار لە کاران ترازە، بەندەی عارف ڕوونگۆڕیم لێی دەن بەو زەڕ و سازە، ئەو زامدارەم خۆش دەوێ ئیشاڵڵە کەیفی سازە، بەندی زامدار ئاغایە ئیشاڵڵە کەیفی سازە. دنیا پێدەدایە بە چاوی نەرمە بایە بەرگریان و زارت چەند ڕۆژم خەونایە، زامادەم کە بڵێ مەدڕەشە هەر دوورم دڵێم وایە، بەو ڕەشۆی مام ڕەحمانی زۆر تەبیعەت ئاغایە، بە خۆی و زەیدی کوڕی من ناڵن لە دنیایە، کاکە زەیدی دەدوێنم بیپارێزە خودایە، ئەوەڵ شاد بێ بۆ بابی خوایە نەمرێ لەدایە، کوڕی خالد خولە سوورە ئاغای من شێخ زانایە، یادی شەهید خالیدی گەرمم ئێستا نەمایە، ئەمنیش ئەو خاک و خۆڵم هەم خالیدی تێدایە، شادی عارف ڕوونگۆڕیم خۆشی زامدار ئاغایە، ئەو بەندەی تەقدیم دەکەم پاک لێیە نەکات وایە، پایەدار بێت ئیشەڵا ئاغام زامدار ئاغایە، ئاغام زامدار ئاغایە. هەیلێ وەیلێ وەیلێ نوری چاوانم وەیلێ، هەیلێ وەیلێ وەیلێ نوری چاوانم وەیلێ، نازانم چ ڕووی داوە وا لەبەرم من هەڵدێ، وا لەبەرم من هەڵدێ، ئاغای من کاک چەتۆیە بێ دەرد و بێ بەڵا بێ، بێ دەرد و بێ بەڵا بێ. هەروەی خەڵکی نەژێڕا بگرن لە بەند و لە هۆنراوە، دوێنێکە بە بێزاری ئەو چەند بەندەم داناوە، لە کوردستانێ دەژین پڕی کێشە و ڕووداوە، خۆزگەم بە جاری جارە ژیان وە خۆی نەماوە، کەتینە زەمانەکی خراپمان لێ قەوماوە، ئەوڕۆ ئەگەر هەبوومبی خەڵک پێت دەڵێم پیاوە، خەڵکی ئێستاکەش هەمووی لە دووی چەپرە و چەلاوە، شەخسی ئەوها دەناسم هیوایەتی ماستاوە، ڕووی ئەو زەمانەی ڕەش بێ زەمان هات و سوڕاوە، پیاوی مەرد پشتی شکا گەوادیش پێ حەساوە، ئەمن ناحەقیان ناگرم هەرچەکی گەنج و لاوە، ڕوو دەکاتە ئەوڕوپای خۆی دەداتن بە ئاوە، چەند کەسمان بینی ڕۆیی نەهات و نەگەڕاوە، ئێستاش خەڵکی کوردستان ڕۆیشتنیان بە لێشاوە، یان بە ڕێگای وشکانی یاخود بە ڕێگای ئاوە، هەلەو بەحری هیجەیەی چەند کوڕە کورد خنکاوە، تا ئێستاش بێ هەواڵە مەیتیشی نەدۆزراوە، گەلێک دایکی بەستەزمان ئەوها جەرگیان سوتاوە، بەس منداڵە فەقیرە زۆر غەریب و داماوە، کابرا ئێرە جێ دێڵێ لەبەر شەڕ و هاژاوە، یاخود لەبەر بێ ئیشی یاخود مافی خوراوە، بە قورحان بە عەلەنی بە زۆرداری و بە خاوە، بە قورحان بە عەلەنی بە زۆرداری و بە خاوە، هەرچی کوڕە فەقیرە یەک دەقە ناحەواوە، لە بۆ ڕەشۆی مەمڕ ڕەشۆی مامە ڕەحمانی ئەوڕۆ لە منی ژێڕاوە، بۆ ڕەشۆی مام ڕەحمانی ئەوڕۆ لە منی ژێڕاوە، لەبەر خاتری ڕەشۆیە ئەو ڕێگایەم کوتاوە، یاڕەبی بێ بەڵا بێ بۆی دەڵێم ناوە ناوە، دۆستم زاندار ئاغایە سێ بە سێم کەوێ پیاوە، ئەوەش عارف ڕوونگۆڕە لەو بەندەی هاتم واوە، لەو بەندەی هاتم واوە. وەڵای دەردم شیلانە، هەزار ماشەڵا جوانە، بەژنی دار عەیزەرانە، قەمشی دەڵێ فنجانە، زولفی دەڵێ ڕیحانە، چاوی پڕ لە دەرمانە، دەمرم دەردم گرانە، جەرگم بۆی پڕ لە ژانە، ماوەی ساڵێ یارم بوو، ئێستا لێم پەشیمانە، لەسەر دوو چاوی بازی، جێگام بۆتە مەیخانە، بێوەفا بوو جێیهێشتم، ئەمنی دا بە بێگانە. بە نەعلەت بێ ئەو زوانەی بێ وەفا و بێ پەیمانە نازانم لە من زیاتر شێیە بۆی چاوەڕوانە دنیا بە بێ چاوی تۆ لەلام وەک گۆڕستانە بۆ ڕەشۆی مام ڕەحمانی بەوی دەڵێم چاومانە کافریە شەوانی سوک مەشهورە لەو ئیسکانە ساڵیادی کاکە زەیتە لەگەڵ من شان بە شانە ئەمن تەلۆم خۆش دەوێ نە درۆیە و نە بوختانە هەر پایەدار بێ تەلۆ تیپی هونەرمەندانە ئەو چاوانەی ماچ دەکەم دەنگی دەڵێی هاوانە بە شادی مام سەباعی بۆچی لێم نیگەرانە مزوری پایەدار بن ئاغای من کاک ڕەزوانە بەندەی ئەحمەد بلباسیم نەڵێی ئەمنی وەلانە بۆ مستەفا هەرچیە هونەریش لەگەڵ وانە هەر پایەدار بێ چەتۆ بەندە دەستە و فەرمانە بۆ عەلی سەیدا وایە ئەو شۆ لێرە میوانە ئەمن غلوم خۆش دەوێ ئەو لە بل باسەکانە قوربانت بم کاک حوسێن ئەو بەندەم ئەو هادانە بۆ ژیار عەبدوڵڵایە و بەوی دەڵێم چاومان. سەبرینانم دەرمانیم نامەوێت زندگانی شلکە من دک دوارەی گەردنت زنجیرانی شلکە ڕێواسی کێلەی پشتی قەڵادستانی وەی خزم و کەسم بەجێت داڕۆم لە ئاوەدانی هەی هەی بە قوربانی کەم کانی سەوزە و ویرانی حەیفە وەکوو باخەوان قەدرێ گوڵان نەزانی لەو زووتر بێ یەیداڵێم بێ پرسی باغەوانی ئاغام شار عەبدوڵڵایە بە خوشک کاک بارزانی بەندەی بڵایم بەدە باسیم پێی هات دەڵێم گۆرانی بۆ زەیتۆی مام ڕەشۆیە بۆ زەیتی مام ڕەشۆیە و خۆش بێ ڕەشۆی ڕەحمانی ئاغای من شێخ زانایە ئەو شۆ بوومە میوانی بۆ عارفی ڕوونگۆڕە لەگەڵ شاگردەکانی شادی زامدار ئاغایە پێی هات دەڵێم گۆرانی شەریفی دە خدمەتدا هەتا سوبحەی بەیانی دەنگم وەرجوانی لێدا بە هێدی و نەرم و جوانی دەیدە بە شادی لێدا ئای بە هێدی و نەرم و جوانی هەیلێ وەیلێ وەیلێ نووری چاوانم وەیلێ هەیلێ وەیلێ وەیلێ نووری چاوانم وەیلێ نازانم چ ڕووی داوە وا لە بەیانم من هەڵدێ تۆ مامەندیت نەدیوە هەر وا دێ و قەڵەو دەبێ هەر وا دێ و قەڵەو دەبێ. ئەڕوەی هەلبەرە هەو بەژنە دەمرێ ئەم دەردە لە ماڵم زێنێ چەند جوانم چەند جوانە یاری نەشمیل چەند جوانە یاری نەشمیل شازوانەکەی بێزوێنێ ئاوێزانی باڵای بم سەر بە سەر لێرە دێنێ پایەدار بێتن مەتک کامیرەی واوە بێنێ لەسەر مەوزوعی سافی ئای بەندەش پێشی دێنێ دەستوری مام سەیدیە بەو شێخەی بەس دەستێنێ پێی دەڵێ قەڵەو بووە باشە لۆ سەر بڕینێ. ئای ئامینێ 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 ئامەژیان. لەسەر هیچ و خۆڕایی ئەو جوانە لێم تۆراوە. دوێنێ سەلامم لێ کرد، بە قورسی جوابی داوە. پێم گوت وا مەکە جوانێ، جەرگم بۆ تۆ سووتاوە. سێ ڕۆژە نام دوێنێ، ئارامم لێ بڕاوە. سەیری هەر لایەک دەکەم، تەنیا تۆم لەبەر چاوە. تازە دەست هەڵگیردنیم، قەول و بەڵێ ئەنم داوە. ئەدی قرار وا نەبوو ببین بە بووک و زاوە. واز لەوەش قەت ناهێنم، قەول و بەڵێ ئەنم داوە. کەینێ دەمگریە باوەش وەکو منداڵی ساوا. جوانی وەک تۆم نەدیتیە لە باشوور و ڕۆژاوا. بۆ ڕەشۆی مام ڕەحمانی لەو هەولێرەی بەناوە. کافتریای شەوانی سوید لە ئیسکان دەنگی داوە. هەر پایەدار بیچە تۆ چاوی لە چاوم ناوە. بە شادی مەعمە تەلۆی ماڵێ مە بەش نەکراوە. ڕێبوار بە گرژی لێیدا هەر ئەوهای لێداوە. شادی هەڵمەت مەنتشی کامیرەی ڕاگیراوە. بۆ بارزانی مەعرەزان لەنگۆ زیاد و ماڵاوە. بۆ ژیار عەبدوڵڵایە و کاک سەرکار بەلاشاوە. بەندەی برایم بلباسیم کاک ئەحمەد یەکەم پیاوە. پایەدار بێ خوایە دۆستم مەحمەد خۆشناوە. شاد بێ هێمن مامەندی نەڵێی بۆم نەگۆتراوە. بەسڵامەتێ باسیتی بەخۆم دەستورم داوە. شادی عەمە بەندۆی دەیڵێم بەند و هۆنراوە. پایەدار بێ سافی پایەدار بێ سافی دەنگی دەڵێی سێڵاوە. ئەتۆ سولعەکەت نەکرد بەو خوایەی بە عەواوە. مامەندی و هەڵمەت مەنتک ڕێک بەینیان ناتەواوە. مار دەڵێ چاوی بازە سنگت دەشتی شنۆیە لێ یەزم ماڵە دەرزە. هاور هاتە ئاسمانێ ئای گرتوومە لێوە لەرزە. هاور دایدا ئاسمانێ گرتوومە لێوە لەرزە. چوومە دەژوانی نەرمێ، چوومە دەژوانی نەرمێ، لێدام باران و ڕژنا. خدا لە منی نەستێنێ ئەو بەشن و باڵا ڕێزا. لەبەر یەو چاوت دەمرم ئا دەڵێ چاوی بازە. سنگت دەشتی شنۆیە دەی هاتن باڵا دەرزە. هەردووشیان دەکوژینەوە بۆ ڕەمەزانێ فەرزە. هەردووشیان دەکوژینەوە بەو ڕەمەزانێ فەرزە. گۆشتیان بە حەمە نایەت چەورەوە گۆشت بەرازە، چەورەوە گۆشت بەرازە. هەی وەلوەر هەو بەژنەی دەمرم دۆستی بەدڵم بەدریە. هاوێزانی باڵای بم ئاگای لە حاڵم نییە. شازوانەکەی هەولێر و شای گوڵی سلەیمانیە. هەر دەڵێم وەرە وەرە جوانە دەڵێ لەیلیە. لەبەر ئەو خاڵەی دەمرم لە هیچ کەس مەحلوم نییە. پایەدار بێتن مەتک گوتنێ من خۆشی ویە. من مەتکم خۆش دەوێ سوێندم بێ بەو ڕەبیە. ئەو بەندەی ئەو جارەشم ڕووی لە مامەندیە. پایەدار بێ مامەندی دوور بە دوور دانیشتیە. پایەدار بێتن سافی ئەوی دیکە ژیاخیە. حەمە جوانیان بۆ دەڵێ سوێندم بێ بەو ڕەبیە. هەزار سوێندت بۆ دەخۆم ئاگام لەو شتانە نییە. سەید جوانم تێگەینە پێم بڵێ مەوزوع چییە؟ ئای ئامینێ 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 ئامەژیان هاوار و داد بە ماڵم غەریبم پەرێشانم سیم لێ دەکەین باوانم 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 بەبێ باڵت ناتوانم. دوێنێ چاوم پێکەوت ئاگر بەربوو لە ژیانم. ساش و چۆنم لەگەڵ کرد پێم بۆ بۆ نایە ژوانم. شەو و ڕۆژ لە یادی تۆم خەو ناچێتە چاوانم. چاوی تۆم لێ دیار نەبێ غەریبم بەستە زمانم. خۆشە بێ یا ئامێزم دەست بایەخیە سەرشانم. بابدا تۆم ناداتێ من چی لێ بکەم نازانم. هێندە سوێند و قەسەمە سوێند بە دین و ئیمانم. بێت و ئەو قسە بۆم نەبی لە ژیانم پەشیمانم. لە ماڵێدا دەنیشم بە شەرەف و ویزدانم. خەریتەی لە خۆم نادەم فەنجی ناکەم لە شانم. ساڵیادی کاکە زەیتیا. خۆشم دەوێ وەک ژیانم بۆ ڕەشۆی مام ڕەحمانی هەر ئەتۆی پشتیوانم ئەو چایەچێ لێرەیە هەر چووکەی کاک شیڤانم بۆ عومەر سەردەشتیا دەیڵێم مەتا دەتوانم دووبارە بۆ چەتۆیە بۆ خۆی نادا نیشانم ئەمن چەتۆم خۆش دەوێ دۆستی بەدڵ و بەژیانم شاد بێ ئاغای شەریفی زۆر بە ئاغای دەزانم لەگەڵ ئەمە بەندۆیمە دەیڵێم مەتا دەتوانم ئەو مەسەلە زۆر خۆشە ئەو مەسەلە قەدیمە بە شەرەف و ویزدانم خەتای هێمن مامەندیە و وەشی ئەمن بزانم وەشی ئەمن بزانم. مەکەن مەنعی گریانم دەرگم بۆی پڕ لە ژانە تا دەیارێکم گرت و خەڵکی کێڵێ سیپانە ئەی کارم لەسەر خێرانە ماڵم لەسەر نادانە لەبارەی ئەو چاوە دەمرم کینە دڵ هەی کەزانە هەلەبەر لەو سینگە دەمرم زادەی ئۆترۆمبیلانە خەمی بۆ من بەجێهێشت بەو مانگای ڕەمەزانە هەلەبەر لەو مەمکە دەمرم دڵای سێوی لوبنانە چاوەستێرەی بەیانە ئەی دڵای ناتۆی ئەڵمانە سارهەدانی پێدەگرم لەو مەگڕۆ لە پیرانە ئاغای من مام سەیدا زۆر مەرد و میهرەبانە خۆش بێ ئاغای مامەندی قەدری لەسەر چاوانە شەریفی دە خدمەتە تاسمێنێ ئەو دەمانە تۆ مامەندی ناناسی بەو قورئانی ڕەحمانە پایەدار بێت ئیشەڵڵا دەشزانم کێ شەیتانە دەشزانم کێ شەیتانە. ئەی ئامینێ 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 وەدوای دەردم لەیلایە هەر دەڵێم وەرە وەرە هەر نایە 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 هەڵبەر ئەو زولفەی دەمرم دەستە شانی دوولایە ئاوێزانی باڵای بم شاجوانەکەی قەڵایە هەڵبەر هەو لێوەش دەمرم مەستە دەڵێی ڤۆدگایە هەزار عاشقی وەکو من بۆ باڵا جەم فیدایە شاجوانەکەی هەولێری شاجوانەکەی قەڵایە پایەدار بێتن مەتک چون عادی کامێرایە پایەدار بیە نەناڵێ بەندە و لە خزمەتدایە ڕێبوار بەنەوشەی لێدا بەو سازەی کارەبایە هەموو سەربەندەکانم دۆستی من زەکەریایە بۆ زەکەریای باداوە لەو قاغەزەی نووسرایە ئەوەش مەحمە سوورچیە لە کێم لێ بەجێمایە یا ڕەبی بێ بەڵا بێ باک لێیان نەکە دوایە بۆ حوسێن سویدی بەندەی لە خزمەتدایە ئەوەش عەلی سەیداوە هەڵم گرتووە بۆ دوایە گەعدەی مامە ڕەشۆیە سوێندم بێ بەو خودایە لەبەر خاتری ڕەشۆیە ئەو ڕێگایەم کوتایە بۆ زەیتی مام ڕەشۆی بۆ زەیتی مام ڕەشۆی دانیشتە ئەو ڕۆکە لەو پەنایە بۆ خوای خۆشم دەوێ و هەر دەڵێ ئەمیتایە هەر لەسەر ئەو مەوزوعەی بەندەم بەندی لە دوایە ئەوەش ئاغای مامەندی ئەو ڕۆحای نیگایە پایەدار بێ نەناڵێ سوێندم بێ بەو خودایە من مامەندی دەناسم لەو بەزمانە بەڵایە کەسی دەرەقەت نایە بەڵام ئاغای مەتچی فەقیرە مەلایە. ئای چەندەت لە باڵا جوانە و ئەو کراسە مەخمەرە و لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکە دەڵێی پەیکەرە لەبەر ئەو زولفە دەمرم دەڵێی ماری دووسەرە لەبەر ئەو لێوە دەمرم شیرنە دەڵێی شەکەرە لەبەر ئەو برۆیە دەمرم لەسەر چاوت تێکەرە لەبەر ڕوخسارت دەمرم وەک ئەستێرە و قەمەرە هەرکەس باڵای تۆی هەبێ لەو ژیانەی بەختەوەرە بەس ئەو کاتە دڵشادم ئەتۆم لایە بەرامبەرە کەسم نەدیوە وەک تۆ جوان و سەیر و سەمەرە جوانی وەک تۆم نەدیتیە لەناو هەرچی بەشەرە ئەگەر ڕۆژێ نەیبینم دڵم پڕ لە کەسەرە دەست هەڵناگرم لە باڵای سوێن بە سوڕەی بەقەرە. ڕەشۆی مام بەهرەوانی کوڕی ڕۆژی سەنگەرە هەر پایەدار بێتە لۆ لۆ مردنێشم لای گەرە بارزانی مەعرەزان دانیشتە و بەرامبەرە ئاگای لە ژیاری بێ جدی ئەو پێغەمبەرە شادی برایم بلباسی دەیناسم سەر خەتەرە بۆ هێمن مامەندی دانیشتە و بەرامبەرە دەبێ بمانداتەوە هەردی مامەی لەسەرە. ئای دەچمە وای سەر خەلیلی تا ڕۆژێک نایەمەوە بەخت و خۆم و لەواڵێ بە قاوەی دەگرمەوە دیسان ناتە ناو باغان مەمکۆڵم بۆ گەستەوە هەردووک مەمکانێم بکوشی مەمکۆڵم بۆ گەستەوە کەم کەداوێ زانە دەبم بڵمەت گەنجی بالەوە بۆ سەر کار بەلاشەوە بە برای گەورەم دانڵاوە زۆر زۆرێ بەخێر دێنم ئاغا مەحمەد خۆشناوە ئاغا مەحمەد خۆشناوە هەیاوات و ئاوات نقڵێ ئەوڕحەم بە فیدات هەر چەکی بەکرێ دەگرم دەست بەشنەوە مابات یاساکی گەلیان لاوار لە پشت ماڵی بین لابات گەل یارم دێتە دەرێ ئایالم دەڵێ ڕۆژهەڵات خەڵک دەڵێن ڕۆژهەڵات. ئای ئەو قەردەی بابداتەوە کوڕە ئەو سارەکە پاک لە پاک ئەو ساڵەکە پاک لە پاک. ئای ڕەفیقان گوێم بۆ بگرن دەینێرم ئەو پەیامە نازانم لەبەر چییە ئەو ماوەیە ئەو هامە هاز دەکەم زۆر بێزارم وەکو جاران نەمامە دوژمنم خزم و کەس و برادەر و برامە ناچم لە بۆ هیچ شوێنێک کەسیش نیەتن بەلامە ئێستا ژیان لەلای من جەهەندەمە بێتامە گریان بووە بە دۆستم غەریبم موبتەلامە ئای هەندێ ڕەفیقم هەبوو بانگیان دەکردم مامە من وام دەزانی هەر ئەو برا و پشت و پەنامە من نەمزانی درۆیە هەموو قەلبی ڕیکلامە چاکەی لەگەڵ کێ بکەی ئاخیری بێ ئەنجامە ئای لەبەر چاکە و باشی خۆم لە دۆستانم ڕەنجامە بەڵام سوێندە چی دەخۆم هەبەو ختمی کەلامە حیسابی لە بۆ ناکەم هەرکێ خۆی پێ زەلامە وەعدم دایە لەمەودوا بۆ خۆم داینێم بەرنامە هەموو کات بە تەنیا بم هیچ کەس نێتن بەلامە شەوان خۆم سەرخۆش دەکەم سوڕ بزانم حەرامە ئەگەر نا من دوژمنم پێک و شەڕاب و جامە ژیانی خۆم بە بەندی باس دەکەم وەک دراما بەند و گۆرانی گۆتن خۆزگە و حەز و هیوام ئای قوربانی ئەو کەسەی بم ئەگەر بە من سەرسامە ئەمنیش بۆ ئێوەی دەڵێم هەرچی شعر و ئیلهامە لە بەند و لە گۆرانی زۆر چاک لێ شارەزامە بۆ ڕەشۆی مام ڕەحمانی ئەوڕۆی لە خزمەتدامە بۆ زەیتی مام ڕەشۆی حەینە دەڵێی ڤاندامە دەبێ دونیا بزانێ بە دڵ چووکەی زانامە هەی دەبێ دونیا بزانێ من چووکەی شێخ زانامە ئەوەش عارف ڕوونگۆڕە بە بەند و بۆ بەرنامە پایەدار بێ نەناڵێ چووکەی زامدار ئاغامە پایەدار بن نەناڵێ چووکەی زامدار ئاغامە پایەدار بێتن هەڵمەت بانگی لێ دەکەم مامە ئەوەش ئاغای مامەندی بەندە بەوی سەرسامە مەنتک حەوارەی خوای کە بە قوربانت بم مامە. ئای جا لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکە وەک عەیزەرانی لەبەر ئەو زولفە دەمرم ڕەشە وەشی قەترانی زولفی پەخشان پەخشانە ئاڵۆزە لەسەر شانی لەبەر ئەو برۆیەی دەمرم هەوسەوەشی کەوانی لەبەر ئەو مەمکەی دەمرم کڕاوەشی فنجانی ئاوات و ئارەزوومم ماسکەم سەری کۆڵمانی خۆشە لای گەڵی زودبی شەوێ تا بەیانی شێعم نوێ و چەلێکە ڕووی ڕەش بێ وەک شەیتانی هەموو ڕۆژێ دەزاران خۆم دەکەم بە قوربانی دوێنێ چاوم پێکەوت لە کن ئوتێل دیڤانی چاکی سۆنیم لەگەڵ کرد پێم گۆ بۆ نیگەرانی ئەو چاوانەی ماز دەکەم بۆ ڕەشۆی مام ڕەحمانی ساڵ یادی کاکە زەیتە بژی بە شادومانی لە مەعرەزان مەشهورە بە سڵامەتێ بارزانی سەرکاری بەلاشاوەی خۆم دەکەم بە قوربانی. چوکەی ئەحمەد خۆشناویم چی هاتوون بە میوانی شادی برایم بلباسی دوایێ نەڵێی نەیزانی ئەو باسیتەم خۆش دەوێ و دووبارە بۆ شیڤانی بۆ کاک عومەر سەردەشتیا من سوورچیم بە مەرزانی بۆ ئەمە سوورچیە دوایێ نەڵێی نەیزانی لەگەڵ سافی شەریفیم وەستایە لە گۆرانی بۆ ئەمە بەندۆیە چاک لەو بەزمەی دەزانی ئەوە هەڵمەت مەنتکە کوا دینی و کا ئیمانی حەقی خۆی دەوێتەوە واز ناینی بە ئاسانی واز ناینی بە ئاسانی. ئۆریگەل لە دنیای مەحلومە یارم هەوا کێ دەویا لە یەکسانێ دەنەمان گوڕۆژ من پێکەوە قاوێ یار دەڵێ ڕۆژە قەت شەویش دەڵێ شەوە کێ دیتە لە یەک دەقەی مان گوڕۆژ من پێکەوە ئەو شۆکە سولحێک با بکات چی دەکنی بیداتەوە چی دەکنە بیداتەوە تاوی زۆر جوانە بێری تاڵدانە دانە بێری تاوی زۆر جوانە بێری تاڵدانە دانە بێری لەو شارەی تاکە بێری ئەی سەرم تەعجوب داماوە ئەی فەزووا بان نانێری ئەی فەزووا بان نانێری. هەروەی سڵاو ئەلەو گەنجانەی بە تەمای ئەوروپانە های دەزانم زۆر بێزارن بەڵێ لەو کوردستان ئای ئێستا ژیان نە لێرە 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 لێ ئای خەم و خەفەت و ژانە خەم و خەفەتیش هەمووی بەس نەبوو هەژارە ئای وا هەیە دەیناسم بە تەمای ژن هینانە دەچێ کاسبی دەکا بەخوای هەموو ڕۆژانە های بەسم کە پێ ڕاناگا چونکە مەسرەف گرانە هاوڕۆ هیچت پێ ناکرێ گەر نەدبێ پوڵ و عانە بۆیە هەتا سەرێسقان بێزارم لەو ژیانە کوردستان و ئەوڕوپا فەرقیان زۆرە ئەو دوان ئەی کێشەی ئێمە یان ئەوە یاخود کارەبا بڕانە سەرم مانگا مۆلیدە یاخود بەنزین گرانە جێگای چایە خواردنە ئەو هۆڵی پەرلەمانە کەس لەگەڵ کەس پێک نایێ خۆ بە خۆی شەڕمانە هەر هەمووی بوویتە پارە دایرە و خەستەخانە نازانم بۆ کوێ ڕۆیی خوێنی ئەو شەهیدانە های ڕەشۆی مامە ڕەحمانی مەردی کوڕی مەردانە بۆ زەیتی مام ڕەشۆی تازەم مەو بەندەدانە هەموو سەربەندەکانم لە بۆم خۆش بێ شێخزانە لە بۆ حارب ڕوونگۆڕی زور دەکەم لەو بەندانە یاڕەبی بێ بەڵابن هەرچی لێرە میوانە مەتک جوانی تەسویڕکە شازی کامێرەوانە ئەمن سوێندە چی دەخۆم سوێندم بێ بەو قورعانە سێ بە سێم تەڵاق کەوێ مامەندی فەحلی دەڵێی شەیتانە. ئای شێت و دێوانە کردم یار بەو بەژن و بەعڵایە لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵ ماس و تەڵایە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جوت مەمشی دەمرم وەک هەناری ساوایە بە ماسی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە ماسی پیاو نەشەل دەکا وەک گارەق و ڤۆدگایە قاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە باداوانیم بۆ شاد بن بە شادی زەکەریایە سۆرانی باداوان کوردی ڕوکنی دنیایە بۆ ئاکەم باداوان سەد بریا لێرە بایە بەندم ئەم سوورچیمە با نەڵێ ناوم نایە ڕەزوانی مزوری ئەحمەدی لەگەڵدایە هەرچێکان پایەدار بن بە شادی مستەفایە بۆ عەلی سەیداوەی ئەو هونەرە لە دوایە بەندەی هەلۆ بلباسم حوسێنی لەگەڵدایە بۆ ئەرکان هەولێری دۆستەکی بە وەفایە بە شادی مامەد هەلۆی شانمان بە شانی یەکدایە بۆ ڕەشۆی مام ڕەحمانی بە دووری بێ لە بەڵایە. ساڵیادی کاکە زەیدێ لێی پیرۆز بێ خودایە ئەمن چەتۆم خۆش دەوێ درۆم بە زاری دانایە ڕێبوار بە گرژی لێیدا دەنگی ئەو زەڕبەی نایە بۆ هێمن مامەندی باسی تی لەگەڵدایە ئە هونەرمەندەم بۆ شاد بێ بۆ ژیار عەبدوڵڵایە بۆ ژیار عەبدوڵڵایە. ئەی هەزار نەحلەت لەو کچەی پشتی لە ئەڵڵای دەکا غەڵەتی هەندێ باوکە ئەوها بەڕەڵڵای دەکا کچی ئێستاکە نیوەی تەقلیدی تورکیای دەکا سینگ و باغەری ڕووتە خەڵک تەماشای دەکا قوڕ بەسەری ئەو کوڕەی دەیبینی و نیگای دەکا بەس هەتا ببتە دۆستی هەزار جار ڕزای دەکا لەسەر جێ ڕای دەکێشێ شێت و تەوەلای دەکا بەخوای کەس لێی تێناگا سەد ئەولاو ئەولای دەکا لە سەرێ فریشتەیە لە بنەوەش بەبای دەکا لە پێش چاوی بابیشی تاعەت و دوعای دەکا موبایلەکی لە دەستیا تەماشای مەلای دەکا چاوی بابی دیار نەبی سەیری ئۆف و ئای دەکا بەڵام بابی نازانێ ڕۆژێ دێ ڕیسوای دەکا هەتا ڕۆژی مردنێ ڕوو ڕەشی دنیای دەکا ڕەشۆی مام ڕەحمانی مەردە دەرەجە یەکە بۆ زەیتی کوڕیتی بەندەکەم ژێرەی دەکا سافی دەڵێ خەوی دێ بەندەکەم ژێرەی دەکا سافی بە حەیرانێ لای لایەی بۆ دەکا پایەدار بێنە ناڵێ سوێند بە تەوافی مەکە سەرکاری بە لاشاوەی مەردە دەرەجە یەکە ئەوەش ئەحمەد خۆشناوە دوایەک لێم لێنەک هەی دوایەک لێم لێنەک هەی لەم لان و لەم لانەکەم چێ خادوم ئەمانەکەم لەم لان و لەم لانەکەم چێ خادوم ئەمانەکەم ئەگەر یە تۆ نازدار خۆمم قوربانەکەم گەحدەی مامە ڕەشۆیە بەندی بۆ بەڕێ دەکەم هەر کەسەکیت کە بایە ئەبڵێم گەحدەی بۆ دەکەم یەک دەفتەرم بداتێ کورە هەر ئەلووشی لێ ناکەم. ئاماسکۆیی بەخێرێ ئاماسکۆیی بژی ئاماسکۆیی. ئایندەی پەڕی تاوسێ لێ جوانە کەوێ و کراس لەبەر سەر کوڵمەی دەمرم دەدرەوشێ وەکو ئەڵماس چاوی وەک چاوی بازین برۆی قەوسم وەکو ناز لەبەر ئەو بەژنەی دەمرم شلکە لە شێوەی ڕێواز ئەگەر یارم خەزاڵە بۆی دەبم بە شۆڕەلاس دەست هەڵناگرم لە باڵای لێم دەن بە چەشی قەناس لەسەر ئەم سێ شەڕیانە سوورچی و بندیان و بلباس هیچ جوانێکم نەدیتیە هێندە ژیر و هەرە پاس بێت و ئەو کچە بۆ منبی ئەوەندەم دەوێ و خلاس بۆ خوازبێنی دەنێرم عەلیاغە و مەلا عەباس هەموو شەو دەیدوێنم. دەست دەکەین بە قسە و باس. دوێنێ نامەکم بۆی نارد، پێم گۆ چۆنی خۆ ئەنەناس، بە خەندە جوابی داوە گۆتی گیانەکەم سوپاس. پێم گوت زۆرم خۆش دەوێی بۆ لێم ونی هەرە پاس، مەوعیدم لەگەڵ دانا دێتە لای سجنی عەلاس. سوندم خواردێ دەچمە دووی بە سەیارەی کلاس، بە دیاری لە بۆی دەبەم سیم کارت و ئایفۆن پلاس. بە قوربانی ئەو کچەی بێ خانێ و سەردەشت و نەڵاس، بۆ ئامەسکۆییە قەتی نەبینم کەساس. ئەو ئامانجەم خۆش دەوێ زانایە وەکوو هەیاس، کاک ئامانج دۆستی منە سوێند بە سوڕەتی خلاس. بۆ سافەی شەریفی قەتی نەبینم کەساس، لەگەڵ عەمە بەندۆیە بەندی بۆ دێ وە قەناس. بۆ سافە و بۆ عەمەی لای خۆتان بیکەن خلاس، لای خۆتان بیکەن خلاس. دنیای دەکەی شەیدای دای ماندی لێ چادای دڵفەتێن بە دوولای باڵت وێنەی تەقشای داوام لێ کرد بۆ ماچێ بە فارسی چی کجای ئامادە بخێرێ من بەندای ئاماز یاخیم لێ نەکەم ماڵاوایی بەندای ئاماز کۆیمە بەندای ئاماز کۆیمە لێ نەکەم ماڵاوایی لە پێغەمبەرم تەڵەب نەکەوتە تاریکایی هاتۆ وەختی پاشیوێ چاکە بێنم کۆتایی چاکە بێنم کۆتایی.